بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة الله وبركاته. لە درێژەی دەرسەکانمان هەر لەسەر کتابی منهاج الطالبینی ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبی کتاب الصلاتمان تەواو کرد. ئەمڕۆ دەچینە سەر کتابێکی تر پێ دەگوترێت کتاب الجنائزی. جەنائیز دیارە جەمعی جینازەیە، جەمعی جینازەیە. جا ئەگەر بە فەتحی جیم بخوێنەوە بە فەتح برێن جەنازە، ئەوە دیارە کە دەبتە جەمعی جینازە. ئەگەر بە فەتح یان بە کەسر بخوێنینەوە جینازەتون یان جەنازەتون، هەندێک لە زانایان دەفەرمون اسم للمیت فی النعش، یعنی ناوێکە بۆ مردوو کاتێک لە ناو دارەبازدایە. قیلیش هەیە دەرێ بالفتح اسم للمیت و بالکسر، جەنازە ناوێکە بۆ مردووەکە، جینازە ناوێکە بۆ دارەباز. قیلیش هەیە دەرێ نا بە پێچەوانەکەی ڕاستە. قیلیش هەیە دەرێ نا لوغاتە، یعنی چ برێ جینازە چ برێ جەنازە هەردووک هەر یەکە، هیچ فەرق ناکاتن. بەڵام ئەگەر هاتوو ئەو دارەبازە لە زمانی عەرەبی ئەگەر هاتوو هیچی لە ناو نەبوو، لە کوردواری پێی دەرێن دارەباز، ها ئەوە پێی دەگوترێ سەریر، سەریرون، سەریرون یان نەعشی پێ دەگوترێتن لە زمانی عەرەبی. لە چ وەرگیراوە؟ لە جەنەزەه یەجنیزه ئیذا ستەرەه، یعنی ئەگەر دای بپۆشی ئەوە لەوە هاتووە ئەصلی کەلیمەکە. بۆ لێرە باسی کتابی جەنائیز کرا، غێر کتابی سەڵاتمان تەواو کرد، هاتە سەر جەنائیز، نەچوو سەر کتابەکانی تر برین مەسەلەی زەکات و سەوم و ئەوانی تر. دەرێ لەبەر ئەوەی لەناو ئەو کتابە سەڵات المەیتی تێدایە، ئاگادارن ها، لەبەر هەندێ ئیلحاق کراوە بەچێ بە کتابی الصلاة. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێت دەفەرموێ لەسەر مەتنەکەی دەفەرموێ لیوکثر ذکر الموت، هەموو مکەلەفێک با زۆر باسی مردن بکەن. لەبەر چی؟ لەبەرەوەی بیرخستنەوەی مردن مەوت دەبێت هۆی کە ئینسان لە معصیەت لە گوناح بە دوور بکەوێ و ڕاشی دەچێشیتن بۆ تاعەتکردن و گوێڕایەلیکردن. بە بەڵگەی ئەو حەدیثەی پێغەمبەری خودا صلی الله علیه وسلم کە ئیبن حبان و حاکم بە صحیحیان داناوە کە دەفەرمێ ئەکثر من ذکر هاذم اللذات. اللذة هاذم اللذات یعنی الموت، زۆر باسی مردن بکەن کەوا هەموو خۆشیەکان لەناو دەباتن. جا ئەگە بە هاذم بخوێنینەوە بالذالی یعنی معناه القطع، یعنی هەموو خۆشیەکی قەتع دەکات دەپچڕێنی. ئەدێ گەر بە دال بخوێنینەوە هادم اللذات یعنی مزیل للشیء، یعنی خۆشیەکان چێ دەکات لا دەباتن نایهێلیم. بەڕێزان مەسەلەی مەوت، المەوت دیارە مەوت مفارقة الروح للبدنە، یعنی دوورکەوتنەوەی ڕوح لە چێ؟ لە لاشە. هەر کاتێک لاشە ڕوحەکەی لێ بە دوور کەوتەوە لێ جیاکراوە دەبێتە مەوت مردن. زا ڕوحیش لەلایەن جمهوری متەکەلیمین دیارە تعریفێکیان هەیە دەرێن جسم لطیف مشتبك بالبدن اشتباك الماء بالعود الأخضر. دەرێ ڕوح وەکو چ وایە لە بۆ بەدەن؟ وەکو ئەوە دارێکی تەڕبینی دار سەیر دەکە ئاوی تێدایە تێدا نییە، تێدا نییە. بەڵام ئەگە زۆر بیکوشی زەختێکی زۆر لەسەر بکەیت چی پێ دروست دەبیتن؟ ئاوێکی دەرێ ئەو هاوایە. جا بۆیە کە لاشەی ئینسان سەیری دەکەی ڕوحەکە هیچ دیار نییە، ڕوحەکە دیار نییە. بەڵام کاتێک کە ڕوح لەو بەدەنە جیا بۆ چی لێ دێتن؟ ئەوەیەکەوە دەبێتە مردن. و ڕوحیش لای ئەهلی سوننە هەر دەمینێ باقین، ئەو نییە لە فەنا ببێ لە ناو بچیتن. غەیری ئەهلی سوننە ساوڕەیە دیارە کە ڕوح دەڵێن نامینێتن. کە زۆر ئینسان باسی مردن بکاتن و هەروەها دەفەرمێ ويستعد له، کەسەکە مکەلەفەکان دائما دەبی خۆیان ئامادەکەن بەچێ لە بۆ مردن؟ بالتەوبەتی. چۆن بۆ مردن خۆ ئامادەکەن بەڕێزان؟ بە تەوبەکردن. یعنی دائما مکەلەف چ ئینسانی ساغی بەدەن، چ نەخۆش، چ زاحێر، چ پیر، ها هەرچیانی هەبیت دەبێتن دائما. چۆن لە بۆ مردن خۆت ئامادە دەکەی؟ یعنی هەر کاتێک گەتوو لەسەر تەوبە بی دائما مرۆڤ تەوبە بکاتن. پێغەمبەری خوا دەفەرمێ ڕۆژانە من چەند جار ئیستیغفار دەکەم؟ 70 جار. وەنیا کەچی پێغەمبەری خواوە ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر، کەچی ڕۆژانە ئەوەندە ئیستیغفار دەکات. بۆیە ئێمە بە دەرەجەی یعنی بە دەرەجەت الأولى دەبێ بە بەردەوامی تەوبە بکەین لەسەر گوناهەکان، ئەگەر نا لەسەر کەمتەرخەمیەکان، ئەگەر نا لە پێش چاوی ئێمە مسلمانان غەدریان لێ دەکرێت کەوا هیچمان. بەدەست نیە یان هیچ ناکەین، بۆیە بە بەردەوامی تۆبە بکەین. وە هەروەها وەڕەد المەظالمی، ئەو ستەمانەی کەوا لەلامان هەیە بیگێڕینەوە. ڕەد المەظالمیش دوو شت هەیە، حەقی خوا هەیە، حەقی بەنی ئادەم هەیە. حەقی خوا زەکاتە نەتداوە بڕۆ بیدە، ڕۆژیە نەتگرتووە بیگرەوە، نوێژە چووە بڕۆ بیکەوە، ئەو مافانەی خوای پەروەردگار لەسەرتە بڕۆ. مەظالمی خەڵکیش ئەوە دیارە کەوا ستەمت لە کەسێک کردیە قسەت پێ گوتیە بڕۆ با داوای بکە کە گەردنم ئازاد بکە، غەیبەتت کردووە بڕۆ داوای لێ بکە گەردنت ئازاد بکاتن، مافێکت لێ خواردووە بڕۆ مافەکەی بۆ بگێڕەوە. لەبەرئەوەی خوای پەروەردگار لە مەسالەی مەظالیما لە کەس خۆش نابیتن خاستن ئەگە حەق الناس بیتن. بۆ دەفەرموێ والمریض آکد، بەڵام بۆ نەخۆش تاکید کراوەترە لەبەرئەوەی پێشی مردن ئەغلەب وایە ئینسان چیە مقدماتەکان جاروا دەبینی نەخۆشیە نەخۆشە ها بۆیە دەفەرمێ بۆ نەخۆش ئەوە ئاکیدترە ئینسان دائیمەن چ بکات نەخۆش ینی زوو تۆبە بکات و ئەو شتانی کەوا لە سەریتی مەظالمە بیگێڕتەوە. وە دائیمەن ئینسانی نەخۆش ئینسان سوننەت وایە ئامۆژگاری بکرێتن خۆی ئامادە بکا بۆ مردن ئامۆژگاری بکا کە سەبر و ئارامی هەبیتن و ناڵە و نارەناری تەرک کاتن لەبەرئەوەی هەندێک جار وەکو وا لێ دێتن وەکو شەکوایەک لێ دێ کە ئەنەما تۆ ڕازینی بەوەی کە خوای پەروەردگار تاقیکردنەوەیەکە قەضا و قەدەرێکە ئینسان دەبی پێ ڕازی بی کە خودای پەروەردگار تاقی دەکاتەوە. ئینجا دێینە سەر ئەوەی کەسێک گەر لە سەرە مەرگ بوو چی بۆ بکەین باشە؟ دەفەرمێ ئەو باس لە ئادابی محتەضەر دەکاتن یعنی ئەو کەسێک کە لە سەرە مەرگایە دەفەرمێ ویضجع المحتضر ئەو کەسێک کە خەریکە ڕۆح بداتن سەرە مەرگە هەیە ینی مەوتی بۆ حاضرە بەڵام هێشتا نەمردووە وا چاکە چی لێ بکەین ینی پاری بدەینەوە لجنبه الأيمن لەسەر لای ڕاستە ئەوە سوننەتە ئینسان وای بۆ بکاتن هەر وەکو باشە ئینسان کە دەمریتن ناو قەبریش هەر لەسەر چ حالەتێک دادەندرێتن هەر لەسەر لای ڕاستە دادرێ و ڕووشی لە چێن دەربی ئیلە القیبلەتی ڕووی با لە قیبلە بی لەوەر جیهەیەکی پیرۆزە قیبلە دائیمەن على الصحيح لەسەر ڕەئی صحیحە فإن تعذر ئەگە نەکرا نەخۆشەکە دەبینی لای ڕاستەی برینی هەبوو نەدەکرا زیاتر لەسەر لای دابندرێتن جا فإن تعذر لضيق مكان جاروا دەبینی شوێنەکە وا ڕێک ناکەویتن لەسەر لای ڕاستەی دابنین و نەحویویش ناتوانانی بیخێنە سەر لای چەپەش بە هەمان شت ئەوەش ناکرێتن کە ڕوو لە قیبلە کرێتن ئەوە دەفەرمی ألقي على قفاه دادەندرێ لەسەر پشت لەسەر پشت دادەندرێتن ووجهه وأخمصاه و ڕووەکانی ڕووی دەگەر اخمصا یانی هەردوو پێیەکانی لێرە اسفل الرجلین پێ دەگوترێ اخمص هەردووکی دەکەینە ڕووی چێنە ڕووی قیبلە یعنی چۆنی دادەنێن یعنی چۆن کەسێک بە پێوە بەرەو قیبلە ڕابوەستی بەم شێوە درێژی دەکەین بەڵام لە پشت سەری چ دادەنێین سەرینێک بالیفێک دادەنێن تاوەکو سەری بەرزتر بی ڕوەو چ بیتن ڕوەو قیبلە بیتن ئەوە ئەگەر نەکرا لە سەحالەتی لای ڕاستە. ئینجا بەڕێزان چی بۆ بکرێ باشە؟ دەفەرمێ ویلقن الشهادة تەلقین بدرێتن تەلقین یعنی بخۆی وشەی تەلقین یعنی کەسێک قسە بۆ کەسیش بکەوە پێ دەگوت تەلقین کو کابرایەک کە دێ شتێک دەژێرتەوە دەڵێن چێ تەلقینی دا یعنی چێ ئەو قسەی بۆ کردی ئەو پێ دەگوترێت تەلقین محتضر کەسێک کە لە سەرەمەرگا یعنی سنت وایە ئینسان تەلقینی بدا بە شەهادەتێن یعنی برێ لە لای برێ لا إله إلا الله بە بەڵگەی چەو حەدیسی ئیمامی موسلیم کە دەفەرمێ لقینوا موتاکم لا الە الا اللە تەلقینی مردیەکان لێرە موتاکم مەبەستی پێ ئەو کەسەیە کە هێشتا نەمردووە ئاگادار بن باشە ئه من قرب موت ئەوەی کە مردنی لێی نزیک بووە یان دەمرێتن ئەوەش بۆ ئەوەی چییە بۆ ئەوەی ئەگەر هاتوو ئەو کەسێک کە لە سەرە مەرگە ئەگەر لا الە الا اللە بڵێتن لەگەر ئەو حەدیسی پێغەمبەری خوا کە ئەبو داود بە ئیسنادێکی حەسەن بۆمان دێجۆرتۆ دەفەرمن کان آخر کلامه لا اله الا الله دخل الجنة هەر کەسێک ئاخیر وشەی لە دنیا لا اله الا الله بێت دەچێتە بەهەشت بەڵام ئەو تەلقینە پێمان دەڵێ بلا الحاح نابی ئیلحاحی لێ بکەین نابی ئیلحاحی لێ بکەین نابی پێی بڵێن بڵێ لا اله الا الله نا بەس لەکنی وا دەڵێن یان دەڵێن خێرە ئینسانە گەبرێ لا اله الا الله ئینسانە لە سەر مەرگە احتیمالە تۆڕە ببرێ نایڵێم خەو مصیبەتە بۆیە دەبیت جەوێکی وای بۆ دروست بکرێتن دەگەر وەزعەکەی ئەو بگونجێتن وا چاکە لەکنی برێن لا اله الا الله تاوەکو ئەویش هەوڵ بداتن دووبارەی بکاتەوە. دەفەرمی ئەجاگەر یەک جار وتی لا اله الا الله لی دەگەڕین ئەو ئێستا ئاخیر کەلامی چییە؟ لا اله الا الله. ئەگەر قسەیەکی تری کرد ئەو قسە دنیاوی بوو، دیسان سوننەتە چی بۆ بکەینەوە؟ دووبارە بکەینەوە تاوەکو ئاخیر شت کە دەڵێتن چی بیتن؟ لا اله الا الله بی. جا لێرە دەفەرمێ ولا تسن زیادة محمد رسول الله، سوننەت نییە ئینسان برێ محمد رسول الله، یعنی لە شەهادەتێن هەردووشی برێتن، لەبەرئەوەی ظاهری حەدیسەکە تەنها یەک شتە، لقنوا موتاکم لا اله الا الله. بۆیە لەسەر ئەم حەدیث ئەو حەدیثەیە ظاهری حەدیثەکە پێویست ناکا شەهادەی دووەمی لەلا بڵێین. قیلیش هەیە دەرێ توسەن سوننەتە دروستە، وە لەبەرئەوەی کەلیمەی تەوحیدە. ئینجا ویقرأ عنده سورة یاسین، سوننەتیشە وە هەروەها لە لای ئەو چ بخوێندرێتن؟ سوڕەی یاسین، کە ئەو فەرموودەی کە ئیمامی ئەبو داود و ئیبن حبان بە صحیحیشی داناوە دەفەرموێ اقرأوا علی موتاکم یاسین، لەسەر مردووەکانتان بخوێنن، چ بخوێنن؟ یاسین بخوێنن. جا لێرە موتاکم بە چ هاتووە؟ یعنی ئەو کەسانەی کە من حضره الموت، ئەوە بەوەی لێک دەدەنەوە وەکو ئەوکەی سەرۆتر. ئەگەر چ ئەسڵی موتاکم یعنی مردوو، ئەگەر ئەسڵەکەی وەگرین یعنی مردوو بێ ئەگەر بۆی بخوێنی. هەرچەندە ئەو حەدیسە هەندێک لە زانایان دەڵێن ئیسنادەکەی کێشەی تێدا، هەندێک بە ضعیفیان داناوە، ئەوەش هەیە، بەس لەبەروی فەضائیلی ئەعمالە ئینسان دەتوانیتن بەکاری بینیتن. حیکمەت چیە بەڕێزان لە قرائی سورەی یاسین؟ لەبەروی باس لە قالوا من بعثنا من مرقدنا هذا هذا ما وعد الرحمن وصدق المرسلون، باسی مردنی تێدا هەیە. بۆیە بۆ کەسەکە سوننەتە ئینسان لەبۆی برێتن هەر لە ئێستاوە مردن و زیندوو بوون ئەو شتانەی بۆ باس بکرێتن تاوەکو کەسەکە جێی لێ بیت و کەوا ڕووە مردنە. ئینجا لە دوای ئەو چ باشە بەڕێزان بکرێتن؟ دەفەرمێ وليحسن ظنه بربه سبحانه وتعالى، دائما ئەو کەسێک کە لە سەرمەرگە با گومانی چاک بە خودا بباتن، دائما گومانی چاک بە خودا بباتن جل جلاله، لەبەرئەوەی پێغەمبەری خوا دەفەرموێ لە حەدیثی قودسی کە لە صحیحین هاتیە ان الله عز وجل قال انا عند ظن ظن عبدی، وەنیا چ زەنێک بە من با من لەکن ئەو ظنەی ئەو ئەوهامە. ئەی ئینسان ظنی چاک بە خوای گەورە بە، خوای گەورە دەوڵەمەندە، خوای گەورە ئەرحەم الراحمینە، خوای گەورە غەفورە، ها ئینسان دائما ئەو گومانە چاکانە بە پەروەردگار بباتن. هەروەها لە خەبەری ئیمامی موسلم لە صحیحەکەی و دەفەرموێ لا یموتن احدکم الا هو یحسن الظن بالله سبحانه وتعالی، کەس نەمریتن ئەو بەس یعنی هەوڵ بدەن دائما بە چ بە حسن الظن بەو شێوازە لەسەر ئەو حالەتەی ئینسان بمریتن. و دائما ئینسانیش ظنی چاک یعنی هەوڵ بدا باسی ظنی چاکی بۆ بکا، ئەو شتانەی بۆ بکا بۆ کەسی نەخۆش و کەسێک لە سەرەمەرگە تاوەکو ظنی چاک بە پەروەردگاری بباتن. ئەگەر مرد ئەوە کوردەواری دەرێ برا گەورەیە مردن ها لا شەکە هەمومان دەمرین. فإذا مات ئەگەر مرد چی بۆ دەکەین بەڕێزان؟ یەکەم شت غمضە یعنی چاوەکانی دادەخەین. یەکەم شت چی بۆ دەکەین؟ چاوەکانی دەکەین. لەبەرئەوەی لە هەندێک کتوبە هاتووە دەڵێ عین أول شيء يخرج منها الروح، دەفەرمێ یەکەم شت ڕوح لە چێ دەردەچی؟ لە چاو دەردەچیتن. وأول شيء يعني يشرع إليه الفساد، دیارە یەکەم شوێنیشە کەوا تێک دەچیتن بەرەو فەساد بوون هیلاک بوون دەڕواتن. جا بۆ ئینسان سنەتە چاوەکانی دابخەیت، ئەوەش کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دخل على أبي سلمة وقد شق بصره، چوە لای ئەبو سەلەمە وفاتی کردبوو هەردوو چاوەکانی زەق دامابوو، دەفەرمێ فأغمضه فأغمضه، پێغەمبەری خوا چاوەکانی قەپات کرد. ثم قال إن الروح إذا قبض تبعه البصر، ڕوح کاتێک کە لاشە دەردەچیت چاو چ دەکا؟ بە دوای دەڕوا. و ئینسان لە کاتی چاوداخستنەکە سوننە دوایە برێ بسم الله وعلى ملة رسول الله، کاتێک کە ئەم کارە دەکەیت ئینسان بە ئەو دوعایەش بکاتێن. ئینجا دوای چاوداخستنەکەی وشد لحیاه بعصابة، و هەروەها سوننەتە بە هەمان شت شەویلگەکانی هەردوو شەویلگەکان خۆی دوو لایە لەگەر سەری چ بکانی پەڕۆکێک بینیتن، پەڕۆکێکی کەمەک بەرین بیتن شەویلکەکانی لە سەری بخۆی دائما لای خوار دێتە خوارەی مرۆڤی وەنیا وا چاکە ببەسترێتەوە لە سەری شتێکە لە پەڕۆکێک لە سەری بەسی تاوەکو دەمی دابخرێتن، لەبەری کرانەوەی دەم احتمال حەشەراتێکە شتێکە بچێتە ناو دەوی وا سوننەتە دەویشی دابخەین. ئینجا دەفەرمێ ولینت مفاصله، ئەو کەسێک کەوا لە کنیتیان وا سوننەتە مەفسەلەکان یعنی پێیەکان و دەستەکان و قاچەکانی بجولێنن بۆ ئەوەی ڕەق نەبی، چونکە تەبیعەتی مردی عادەتی وایە پاش ئەوەی ڕوح دەرچوو کە ماوەیەکی کەم چی لێ دێ ئەو جارەی ماشەڵڵا جار وا دەرێت دەبێتە دارێک ئەوها ڕەق دەبێتن. دەرێ وا سوننەتە جوولەی پێ بکەیت تاوەکو کەمێک گەرمایەتی لە لاشەی هەیە جوولەی پێ بکەیت تاوەکو ئەو مەفسەڵانە چییە ڕەق نەبن. جا پەنجەکانیتی لاقەکانی یعنی بەرەو ڕانی دێن و دەگێڕدرێتەوە، باسکەکانی بەرەو شانی ئەوه دەبردرێت و دەگێڕدرێتەوە تاوەکو سوننەت وایە بۆی بکرێت ڕەق نەکرێ ڕەق نەبێتن. ئینجا وستر جمیع بدنه هەموو لاشەکەی سەتر دەکرێت دادەپۆشرێتن بثوب خفیف بە جلێکی تەنک. ئەوەش بۆ چییە؟ بۆ ئەوەیە کەوا ئەوە غێر ئەوانە باسی شوێن دەکەن حتمیان گەرمە ناو شوێنی گەرم لاشەی ئینسان چەند گەرم دێ زووتر تێک دەچێتن بۆ گەند دەبێتن. وا چاکە بە جلکی بە بەتانی سەلای خۆمان زۆر جار بچتۆ بەتانی ئەستوورەوەیە بەسەری داددەن خاصەن گە هاوینان بی مصیبەتە چکەوە احتیمالە زووتر تێک دەچیت و بۆنی لێ دێتن بە شتێکی خەفیف بیتن بۆ ئەوەی لاشەی چ لێنێتن بۆ گەن نەبێ ئەوە خەفیف بیتن. اینجا گەر پەڕۆکێک بیت شتێکی گەورە بیتن تاو لولی دەدەین جوان لای سەری دێخینە بن سەری و لای قاچەکانی دێخینە بن قاچەکانی بۆ ئەوی سەتر ئەنی هەموو جسمیشی داپۆشرێتن. ئینجا دەفەرمێ ووضع على بطنه شيء ثقيل سونەتیش وایە لەسەر سکی چ دابندرێتن شتێکی قورس دابندرێتن لەبەرەوەی سک پێش هەموو شتێک چ لێ دێ هەر دەچی ها بەل دەبیتن شتێک لەسەر دابدرێت تاوەکو ئەستور نەبیتن. جا لێرە نمونە باسی ئەو کاتی باس کرایە باسی شمشێر کرایە دیارە شمشێر ئەو کاتی زۆر قورس بووە کە باس کراوە دەڵێ گەر شتێکی لەم شێوە بی ئەگەر ئەوە نەبوو دەرێت دەکرێ قوڕ خۆرێکی قوڕ ینی بێتە قوڕ نییە قوڕ بیتن لەسەری دابنین بەڵام مصحف و شتوا داناندرێتن چونکە مصحف شتێکی پیرۆزە ناکرێت لەو کاتی بەکار بێتن. ئینجا ووضع على سرير ونحوه، لەسەر شوێنێکی بەرز دائیمەن دادەنرێتن، یان نموونەی شتێکی بەرز دەرێ لەبەر ئەوەی ئینسان لاشە ئەگەر لە زەوی نزم بی ئیحتیمالە زەوی شێی هەبی ئەو شێ زووتر کاریگەری لە چ دەکا؟ لە لاشەی دەکا زووتر لاشەکەی تێک دەچی گۆڕانکاری بەسەردا دێتن بۆیە وا سوننەتە لەسەر سەریرێک یان هاوشێوەی سەریر شتێکی بەرز دابنرێتن. ئینجا ونزعت ثیابه جلکەکانیشی هەموو چ لێ دەکرێتن؟ لەبەر دەکرێتەوە. التي مات بحيث لا يرى بدنه هەمووی لەبەر دەکرێتەوە چونکە غێرما گوتمان شتێکی بەسەردا دێن وەنیا تاوەکو بەدەن نەبێت دیسان بە هەمان شت ووجه ووجه للقبلة ڕووی لە چێ دەکرێتن ڕووی دە قیبلە دەکرێت وەکو چ ئین ئەم کەناگە بکرێ کە محتەضەر وەکو ئەو کەسێک کە باسمان کرد لە کاتی پێش پەرەوەی ڕوحی دەربچی وا سونەتە ڕووی لە قیبلە بی ئەو جەنازەیەش ئەو لاشەیەش وا سونەتە بە هەمان شت ڕووی لە قیبلە بکرێ چی ئەو ئیشانە بکا باشە؟ ويتولى ذلك أرفق محارمه نەرمترین محاریمەکانی چیەنە با بێ ئەو شتەی بکات جیهان یعنی دوای باسی ئەوەی دەکەن مەسەلەی شتن شتانە چێنە ئەرفەق چێ لە هەمووان محاریمەکانی خۆ چێ با ئەو کەسە بێ بکاتن حتمیەن ئەو باوکیتی یان دەبینی مێردیتی یا لە هەموو کەس زیاتر بە نەرمیانی ئیشەکەی دەکاتن نەوەک ئەزیەتی ببینیتن. بەڕێزان دێینە سەر غسل المیت با بزانین میت چۆن دەشورێ و چی بۆ دەکرێتن دەفەرمێ ويبادر بفتح الدال ندبا یعنی دەش پێشخەری دەکرێ بغسله بە غسل لێ دەرکردنی إذا تيق إذا تيقن موته ئەگەر گەیشتین بە یەقین ئەوە چیە؟ مردووە ئەوە زۆر گرنگە بەڕێزان یانی دەبێ یەقینمان هەبێ مردیە جارات جەڵتەیەکە لێی دایە کەمێک دڵی ڕادەوەستی ئەتو یەکسەر برێ یاڵاوە تەواو با بچین بیشۆین و دەکفن و دەفن ناو مصیبەتە جار وا دەبین کابرایش لە ڕۆحی تەواو دەرنەچوە بۆیە دەفەرمێت دەبی مردنەکە یەقین بی مردنەکە یەقین بێتن. هەندێک نمونە لێرە باس دەکا یەک لەوانە دەفەرمێ پێیەکانی عادەت وایە ئینسان هەتا لاشەی ئەو بیتن پێی لە کاتی درێژ بن ڕەق ڕادەوەستی وەنیا بەس ئەگە مردی بی چی لێ دێ بەردەبنەوە پێیەکان بەردەبتەوە یان دەبینی لوتی ئینسان دائیمەن ئەگەر ئەو بیجارها شۆڕ دەبێت و بەلایەکی دادەکەویتن جا هەندێک نمونە لێرە شتانە باس کرا ئینسان دەرێ دەبی تاکید بکرێتن ئینجا بڕیاری لەسەر بدرێتن نەوەک تاکید نەبی بشورێتن ئه وغسله غسلی غسلی مەیتەکە چۆنە بەڕێزان وتکفینه والصلاة علیه وحمله حوکمی ئەوانە چیە تەماشا کەنێ غسل لێ دەرکردن کەفن کردن نوێژ لەسەر کردن هەر هەمووی چە دەفەرموێ فروض کفایە فەرضی کفایە حوکمەکەی چیە فەرضی کفایە کەسانێک پێی هەرستن لەسەر ئەوانی تر گوناه لادەچی کەس هەر بنەستا هەر هەموو گوناه بار دەبن بۆیە حوکمەکەی فەرض الکفایە بەڵێ. ئەوە لێرە زیاتر باسی ئەو حالەتانە دەکەن دەڵێن چەند ئەمە زووتر جلکی لەبەر بکەینەوە تاوەکو لاشەی گەرم دانێ تێک بچی. یعنی ئەو بە شوێن دەگۆڕدرێ. هەندێک شوێن هەیە سارد، ئێستا مەناتقی خۆمان عمومەن غەیری هاوینان نەبی وایە، یعنی باشە مساعیدەکە لاشەکە زووتر تێک ناچی. ئەو باسی حالەتەکە شوێنەکە گەرم بوو، چەند زیاتر جلوبەرگی لەبەردا بوو، شتی لە بەسەرداندرا زیاتر ئەو لاشە چی لێ دێتن؟ بەرەو تێکچون دەڕواتن. باسی ئەو نونە دەکاتن. ئەگەر نا شوێنەکە ساردبی اعتیاد دێت، دەتوانی بهێڵدرێتەوە تاوەکو ئەو کاتەی بە یەک جاری زرچی لەبەر دەکرێتەوە و دەشورێتن. حوکمی غوسل و تەکفین و سەڵات نوێژکردن لەسەرکردنەکەی گوتمان چی؟ هەمووی دەفنەکەشی فەرضی کیفایە. وأقل الغسل بەڕێزان ئەقلی غسل چییە؟ دەفەرمێ تعمیم بدنه بعد إزالة النجس نجسی هەموو لاشەی بخرێتە ناو ئاو تەڕ بکرێتن یەک جار، بەڵام پاش ئەوەی نەجیسەکەمان چیە پیساییەکی ئەگەر لەسەر بی دەبی لا بدرێتن. یعنی ئەگەر پیساییەکەمان هەر هەموو لابرد جوان خاوێنمان کردەوە یەک جار لە ناو ئاو بندرێتن، یان ئاوێکی تاوی پێ بکرێت هەموو لاشەی تاو تەڕ ببی، ئەوە کافیە، ئەوە ئەقەلی غوسلە. ئایا ئەو کەسەی کە دەیشوا پێویستە نیەتی بۆ بینی؟ دەفەرمێ ولا تجب نیەت الغاسل، پێویست ناکا. نیەتم وایە غوسل لە چێ دەردەکەم، بۆ نمونە لەو مردیە دەردەکەم، دەرێ لا تشتەڕەوە پێویست ناکاتن نیەت بێنی فی الأصح لەسەر ڕەئی ئەصحا. چونکە غەسل مەیت قەزتیە مەبەستیە لە شوشتنەکە پاش خاوێنیە، بۆ شوشتنە پاک و خاوێنیەکە دێتە دی. ئینجا دەفەرمێ فەیەکفی غەرەقه ئەو غەسل و کافرین. باشە ئەگەر شوێنەکە دەبینی ئاوێکی زۆر هەبوو، کانیەک بوو، شتێک بووە، حەوزێک بووە، نییە دەکرێت کافیە دەرێ بەس غەرەقی کەی بیخەیتە ناو ئاو تاو دەری بینی کافیە. و هەروەها کافریش دەتوانی بیشوە، چونکە من نیەتەکە گوتمان نیەت وا شەرت نەبوو، وەنیە؟ مادام نیەت شەرت نییە لە بۆ مەیتەکە، کافریش دەتوانی بیشواتن، کافریش دەتوانی بیشواتن، چونکە نەظافەتەکە تێدا دێتە دی. قلت الصحيح المنصوص، إمام نووي رحمة الله عليه دفرمي الصحيح أو كما نص هاتوا دفرمي وجوب غسل الغريق والله أعلم. باسی نمونەیەک دەکا، باشە دی زارا دەبینی مەیتێک مردووە بەهۆی خنکان، ئەمەش تازە گوتمان ئەدنای غوسل چییە؟ بیخەیتە ناوی دەربی. باشە ئەوە لەوانەیە دوو ڕۆژە سێ ڕۆژە ناو ئاوێ بی، وەنیە؟ دەکرێ برێن کاکە ئیتیفای پێ بکەین و ڕاز کەفنی بکەین و دەفنی کەین؟ دەڵێ نا، ئەصح لەسەر ڕەئی صحیحی مەنسوس ئەوەیە واجبە. لەبەر چ؟ چونکە ئەمە فەرمانمان پێکراوە مەیت چ لێ بکەین؟ بشوێن. ئەمە دەبی بیشوین، نەک ڕووبارەکە هینا و بردیتی شوشتیتی. کەواتە دەبی ئێمە چی بکەین؟ بە کارەکەی لەسەریدا هەر بستین. والله أعلم. ئەوە ئەقەلی غوسل بەڕێزان. ئەدی والأکمەل، ئەکمەل چییە بەڕێزان؟ ئاگادار بن. دەفەرمێ وضعه بموضع خال، پێش هەموو شتێک دەبی لە شوێنێکی سیا بنین خالی بی لە خەڵک، خەڵکی لیا نەبیتن. إلا غاسل ومن يعينه، ئەو کەسێک کە دەیشوا یان ئەو کەسانەی کەوا چ دەکەن؟ یارمەتی دەین. باش ئەدی کەس و کاری دەکرێت ئەوانیش زۆر جار هەیە دەبینی ئەوانیش دەستنە ژۆری، ها؟ دەڵێت دروستە. وللولی الحضور، دەکرێت وەلیەکەی ئەو کەسانێک کە مردن منداڵەکانێتی ئەوانەی کە لەوی زۆر نزیکن دەکرێت. لەبەرەوەی چێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شوشت؟ علی کوڕی ئەبی طالب، فەضلی کوڕی عەباس، ئوسامەی کوڕی زەید، دەفەرموو ئەوانە هەستان شوشتیان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. کەواتە دەکرێتن لە غەیری غاسل، ئەو کەسە یارمەتی غاسلشدا کەسانی تریش وەکو نزیکەکانی، ها دەکرێت ئەوانەش بچن لە ژوورەوە بیبینن. شوێنێکی خالی بی و مەستوریش بی، یعنی چیا؟ داخراو بیتن، لەبەرەوەی ئینسانە با لەپەر چاوی خەڵک هەمووی چیا؟ دیار نەبیتن. لەبەرەوەی ئینسان زارەها دەبینی خەڵکانێک هەیە مەیتەکەی خۆی دەبینی نیشانەیەکی حەز ناکە هەموو خەڵک ببینی، وەنیا با لە پێش چاوی هەموو خەڵک نەبیتن. ئەفضلیش وایە سەقف هەبێ شتێک هەبێکەوە. ئێستا الحەمدوللە شوێنە مردیەکان زۆر ینی بە ڕێک و پێکی دروست کراون. چۆن بەڕێزان شوێنێکی خالی بیتن، شاردراوە مەستور بی و هەروە عەلا لەوحین، لەسەر چی دابنێن؟ لەسەر لەوحێکی دابنێن یان سریرێک هەر شتێک لەم شتانە بیتن. دائما وا چاکشا ینی لای پشتەوەی بڕک بەرزتر بیتن و بێ ئەوەی کە پێی دەکەن هەموو چیە لای خوارەوە بڕواتن، یان ئەتۆ گەر لە عاردی بی احتمال ئاوی پێ دەکەی پشتی خوارەوە دیسان سەر لەنوێ چ لێ دێتەوە؟ پێی دەبێت، پێی دەکەوێتەوە. ئینسا دەفەرمێ و یغسل فی قمیص، غوسلی لێ دەردەکرێت لە ناو قەمیسێکدا نەدەر، یعنی قەمیسێکی کۆن ئەگەر هەبی لەبەر بکرێتن. تەواو یعنی تاوەکو عەوڕەت و هەموو شتی دادەپۆشیتن. دەکرێ کەسەکە لە ناو فەراغی یعنی هەندێک شوێن هەیە فەراغ و شتی وای ناو قەمیس هەیە، لەوێ دەستی خۆی باتە ژۆرێ چی بکاتن؟ لاشەی بشواتن. لەبەر چی؟ چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم غسل فی قمیص، لە قەمیسێک شورایە، قەمیس شورایە کە ئیمامی ئەبو داود و غەیری ئەبو داود گێڕایتانەوە. ئەگەر نەبوو دەکرێ پەڕۆکێک شتێک هەبی لە مابەینی ناوک و مابەینی چۆکەکانی چیا داپۆشی، عەوڕەتی داپۆشی دروستە ئەگەر قەمیسیش نەبوو. بەچی بیشۆن بەڕێزان؟ دەفەرمێ بماء بارد، ئەولا وایە بە ئاوێکی چی؟ ئاوێکی سارد. لەبەر ئاوی سارد دەفەرمێ جسمی چ دەکاتن؟ تون دەکاتن. ئه والسخن يرخيه، ئەدی ئاوی گەرم شل و خاوی دەکاتەوە. إلا أن يحتاج، مەگەر پێویست کات، دەبینی ساردە، سارە جستانان گەلێک ساردە، ئەو کەسەی دەشواگە ئاوەکە گەلە سارد بی احتیمالە بڕۆکەک ئەزیەت پێوە دەبینی. دروستە ئاوەکەی گەرم کا لە قەدەر ئەوەی کە بتوانی بەکاری بینی، نەوەک زۆر گەرمی کاتن، چونکە لاشە زۆر گەرم بوو چی لێ دێ؟ زووتر تێک دەچیتن. ئینجا چۆن یەکەم خوتوە چ دەکا بەڕێزان کە وتمان بە ئاو سارد دەیشواتن، دێ چی لێ دەکا لەسەر ئەو شوێنێکە مەغسەلەکەی پێدەگوترێتن، مغتەسەلی پێدەگوترێ، لەسەر وێ دایدەنێ، وەیوجلیسی هو دایدەنیشێنیتن. کێ دایدەنیشێنێ؟ الغاسل، ئەو کەسەی کە دەیشوا، عەلە المغتەسەل، مغتەسەل ئەو تاتەیەکەوە لەسەر تاتە شۆرە چی پێ دەڵێن، لەسەروی داندرێ، بیریفقین بە نەرمونیانی دایدەنێتن، مائلا إلى ورائه، نەک دانیشتنێکی اعتیادی ئێستا من هۆ چۆن دانیشتوم بە گۆشەی نەوەت، کەمێک مەیلی دەکا بەرەو چێ؟ بەرەو پشتی. ئینجا ويضع يمينه، برن دەستی ڕاستی ئەو کەسێک کە دەشوا لەسەر شانی چ دادەنێ؟ لەسەر شانی مردیەکەی دادەنێ. ئینجا وإبهامه في نقرة قفاه، ئەو پەنجە گەورە ئیبهامی پێدەگوترێ، دەخاتە ڕاست چێن دەرێن ناو چ بدەرێن؟ قۆرتی ملە، دێختە ئەو سەری پێدەگریتن، چونکە غێر لە تو کە دادنیشان سەر زیاتر چ لێ دێ؟ جولەی دەکا تاوەکو ئەوە سەری پێ بگریتن، سەیری زۆر مەلی ئەولا ئەولانەکە. ويسند الظهر، ئێ باشە ئەگەر وای کرد چۆن ئەدی ڕای دەگریتن؟ پشتی مردووەکەی چ لێ دەکاتن؟ يسند ظهره إلى ركبته، ركبته اليمنى، چۆکی ڕاستی چ لێ دەکات؟ لە پشتی دادەنێتن، چۆکی ڕاستی دێختە پشت چی؟ ئەو مردیەی بەم شێوازەی. ئینجا لە دوایەوە چ دەکات؟ دەفەرمێن ويمر يساره، دەستی غێر بە دەستی ڕاست گرتبووی بەم شێوە سەری گرتبوو، بە دەستی چەپی دەفەرمێ يساره على بطنه، بەسەر زجی دادەینیتن، ئیمرارا بەلیغا، چەند جارێک و بە قووەتیش. لەبەرچی وا دەکا بەڕێزان؟ دەفەرمێ لیخرج ما فیه، بۆی هەر شتێک کە لە ناو چی ئەگەر مابێتەوە دەربچێتن، جا هەر فەضەلاتێکە هەر شتێکە تاوەکو دەربچێەوە، غێر پێشوشتنە تاوەکو دواتر تووشی حالەتانە نەبی، ئێستا دواتر باسی دەکەین. بەو حالەتی تاوەکو هەر فەضەلاتێک هەر زیادەیەکە هەبی لە ناو لاشەی ئەو مردووە دەربچێ. ئینجا ئەگەر تەواو بووین تا خلاص هیچ نەما، ئینجا ثم يضجعه لقفاه، لەسەر پشت درێژی دەکەین، لەسەر پشت درێژی دەکەین. ئینجا چ دەکا ئەو کەسە؟ دەفەرمێ ويغسل بيساره وعلى خرقة، کە لەسەر پشت درێژمان کرد ئەو جارەی بە دەستی ڕاستەی خرقەیەک، یعنی پەڕۆکێک دێنی، جاران پەڕۆکیان بەکارهێنا، ئێستا الحەمدلله دەستوانە هەیە، بە دەستی چەپەی، بە دەستی چەپەی چی لێ دەکاتن؟ ويغسل بيساره وعليها خرقة، خرقة یعنی پەڕۆکێک، ئێستا گوتمان دەستوانە هەیە، دەفەرمێ سەوئەتەیه، هەردوو عەوڕەتی پێش و پشتەوەی بە دەستی چەپە چ دەکاتن؟ پێش هەموو شتێک چۆن تەهارەت ئینسان بەخۆی چۆن خۆی خاوی نەکاتوە، بە هەمان شت ئەو مردیە چی دەکا؟ تەهارەت، تارەت لە کوردی دەرێن تارەتی بۆ دەکا، پێش و پشتەوەی جوان خاوین دەکاتەوە. ئینجا کە خلاص بوو تەواو خاوێنی کردەوە، ثم دەفەرمێ یەلف ئوخرا، دیسان پەڕۆکێک کە دەینیتن، خێر پەڕۆکەی تر پیس دەبیتن، ئەوی فڕە دەدا، پەڕۆکێک تر دێنی. ئێستا مەسەلەی دەستوانە هەیە، دەستوانەکە دەشوشترێت جوان، دەتوانێت دەستی خۆی جوان بشوە خۆی خاوین کات، وانە ئێستا شتانە هەیە لە مقابلە دەکرێت بەکاربیتن. ئینجا دەستوانەیەکی تر دەست دەکا، یان دەستوانەکەی جاری یەکەم جوان دەیشواتن ئەو دەکاتن. ئینجا دەفەرمی وەیدخیلو، پێش ئەوەی ئاوی پێدا بکا و جارێ چی بۆ دەکاتن؟ ئێستا تارەتی بۆ دەرکردوە نییە؟ ئەو جارێ وەیدخیلو ئەصبوعه، پەنجەکانی خۆی خاصەن لە ئەصبوعەکەی باسی چ دەکا؟ السبابە، پەنجەی چێ؟ پەنجەی شەهادەی من یسراه لە دەستی چەپەی تەڕ دەکات جوان، لە ناو چ لێ دەکاتن؟ فمه، لە ناو دەوی مردەکەی دێنوی دەبا، ويمرها على أسنانه، بەناو دەمی دادێ و چ لێ دەکا؟ دەهینی هەر شتێک ئەگەر هەبیتن فڕێ دەداتن. ئەدی لوتی کەپووی؟ دەفەرموێ، ویزیل ما فی منخریه من الاذی، هەر چرمێک هەر شتێک لە ناو لوتی بیتن بەهۆی بە پەنجە کچەکەی چ لێ دەکاتن؟ ناو لوتەکانی جوان خاوین دەکاتەوە هەر شتێک هەبی بۆی دەکا. ئینجا کە ئەوە تەواو بوو، ویوضئه، دەست نوێژی بۆ دەشوا. ئەوە هێشتا غوسلمان نەکردی ها ئاگادار بن. ئەوە دەست بۆ دەکەین دەست نوێژی بۆ هەردەگرین وەکو دەست نوێژی کەسێکی زیندی. چۆن زیندی دەست نوێژی هەر دەگری؟ چۆن تو لە مارەوە کەسێکی نەخۆشت هەبی جولەی پێ نەکەی دەست نوێژی پێ هەر بگری؟ بە هەماش دەست نوێژ بەس دەکەی بەو مردیە هەر دەگری کەل حەی وەکو زیندوو. ئینجا دێینە سەر غوسل. ثم یغسل رأسه دێین سەری دەشۆین. ثم لحیته پاشان ڕیشی دەشۆین. بسدر ونحوه سدر جاران نەعجایەک بوو وەکو بۆ مەسەلەی بۆن خۆشی و شتوا خاوێنی بەکاردێن دەنا ئێستا وەسایلی تر هەیە سابوون هەیە شامپۆ هەیە ئەو شتانەیە دەکرێت لە مقابلە ئەوانە بەکاربێتن. ئینجا گەر هاتوو سەرمان شوشت ڕیشمان جوان شوشت ئەرهۆ لێی دەگەڕین جاروانانی پرسی درێژ بی ڕیشی درێژ بی نا دەفەرمێ ویسرحهما ویسرحهما یعنی پرسی زلێ دەکەین شانە دەکەین و ڕیشیش ئەگەر ڕیشی درێژ بوو بە هەمان شتێ دەکەین شانە دەکەین بە چ شانەیەک بەڕێزان بیمێشتین بە شانەیەک دەفەرمێ واسع الاسنانی دانەکانی بەرینە فراوانە چۆ تۆ گەر شەیەکی دنک ورد بیتن احتیمالی چی هەیە لێوەراندنی موو هەبیتن نا با شانەکە چ بیتن شانەکە دانەکانی فراوان بێ بە چ شێوەیەک بیریفقین بە نەرم و نیانی لەسەرە خۆ تاوەکو مووش توا نێتە خوارێ باشە دێ گەر موو هات بە خوارێ چ دەکەی دەفەرموێ ویڕد المنتتف إليه ئەو شتێک کە لێی کەوتووە لە ڕیش و ئەوانەی رمووەکانی دێخینەوە دواتر بن کە لەگەر ئەوەی کە کەفنی ناکەین دێخینە ناو کفنەکەی وەکو ئیکرامێک وەکو ڕێزلێگرتنێک. ئینجا ئەوە سەرمان شوشت ڕیشمان شوشت تەواو ڕیشە پرچەکەشمان بۆ داهینا تەواو چ دەکەین ئەو جارەی؟ ئینجا وەیەغسل شقه الایمن شق ئەمە لای ڕادست پێ دەکا لە شانی ڕا تاوەکو پێی لای ڕاستەی دێین لای ڕاستەی هەر هەموو چی دەکەین دەشۆین ئەوە لە چ ڕوویەک ئێستا ئەوە لەسەر پشتەوە نیە یعنی ئەو مەنتیقە ئەلێرە ڕا تاوەکو لای ڕاستە ئه کە من عنقه هەر لە ملی ڕا تاوەکو الى قدمه ثم الایسر ئەو جار دیچینە سەر لای چی لای چەپەکەی بە هەمان شێت ئەوە لای پێشەوەمان تەواو کرد ئەو جارێ چی دەکەین ثم يحرفه الى شقه الايسر وەری دەگیرنە سەر لای چەپ چمان ما ئێستا لای ڕاستە بەس پشتەوەمان مایە وەنیە ئەو لای دەشوێن الى شقه الايسر دەفەرمێ فيغسل شقه الايمن لای پشتەوەی لای ڕاستەی دەشوێن مما یلی القفا ئەوەی کە لە مل ڕا ئەلێ ڕا دەست پێ دەکا والظهر پشتیشی الی القدمی تاوەکو دەگاتە پێیەکانی. ئینجا کە لای ئەو ڕاستەمان لای پشتۆمان تەواو کرد ئەو جاری وەرگێڕن سەر چ ثم يحرفه الى شقه الايمن دەیخێنە سەر لای ڕاستەی فيغسل الايسر كذلك بە هەمان شتی چ دەکەین پشتەوەشی دەشۆین لای چەپەی لای پشتەوە. دەکرێت ئینسان ئێستا ئەوڕۆ بۆ نمونە تو بە یەک جاری یەکسەر وەری گێڕێ سەر ڕاست سەر چەپەی لای پێش و پشتەوەی لای ڕاستی بشۆی دواتر وەری گێڕێ سەر لای ڕاستە لای پێش و لای پشتەوە لای چەپی بشۆی دروستە ئەوەش دروستە لە کتوبی فقی باس کراوە دەکرێ ئەم شێوەش بەکار بینی ئەوەی باس کرا ئەوەی کە تازەش باسمان کرد دەکرێ هەر هەموان بەڵام دەرێ وەل ئەوەل و الأولى یەکەمیان ئولا دیارە ئەوە وارد بووە لە سونەنا بەم شێوە هاتووە بەڵام بە هیچ شێوەیەک دەڵێن نابکرێ مردوو بخرێتە سەر دەو بیخیتە سەر دەو نابیتن حرامە وەکو ڕێزگرتن و احترامێک بۆی فهذه الأغسال المذكورة ئەوەی کە تازە باسمان کرد ئەوە دەبتە چ یەک غسل غسلة واحدة ئینجا ويستحب ثانية وثالثة سنتە بیکەینە دوو بیکەینە سێش. ئەدی ئەگەر بە دوو سێش هەر نەظافە نەهاتە دی دەرێ دەکرێت بکرێتە چار و پێنجیش. خاستان ئەگەر بووە چەند جار زیادی کرد سوننەت دوایە ببتە ویتر وەنیا پێنج حەفت بەم شێوازە. و ئەگەر لە حالەتێکا جسمی زۆر پیس بوو دەکرێت ئینسان زیاتر بشا. هەروەها ویستحب مستحبە ان یستعان فی الاولی بسدر او خطمی. دەکرێت و لە شوشتنی یەکەم جار کە شوشتیتە چ بکەی سدر بەکاربینی یان خطمی ئەوانە هەردووکیان دوو وەسائیلی پاککەرەوە ئەو کات بوونە ئێستا وەکو سابوون و شامپۆنی هەیە جاران ئەو شتانەیان بەکاردێنا دەکرێت دەکرێت ئیستیعانەیان پێ بکەی یانی ئەوانە بەکاربینی بەم شێوازەی ثم پاشان ئینجا لە هەر جارێک و دوای ئەوەی کە برێن سێ جار دەیشۆین چ دەکەین هەر جارێک کە. برین قالبمان جوان بەو سیدر بەو شامپۆی هەموومان شوشت، دەفەرمێ یصب ماء قراحا، قراحا یعنی چی؟ یعنی خالصا، ئاوێکی خالصی چیا پێدا دەکەین تاوەکو ئەو شامپۆیە یان ئەو شتێک کەوا پێمان شوشت هەموو چی لێ بێ بڕوا. من فرقه، من فرقه لە چێن دەری؟ یعنی لە تۆقی سەری، الى قدميه تاوەکو پێیەکانی، بعد زوال السدر تاوەکو ئەو سیدرە نەما، یعنی ئەو شامپۆی و کەفاوە چیا نەما، ئاوێکی تەواوی پێدا دەکەین. دیسان ویستحب ان یجعل فی کل غسلە لە هەموو غەسلێک بە هەمان شت لە پاش ئەوەی کە بە سدر بە شامپۆ بە شتانە شوشتمان ئاوێکی تەواوی پێدا بکەین هەر لەسەری تاوەکو بنی پێی. ئینجا دەفەرمێ سوننەتیشە ئینسان لەناو ئەو ئاوەی کە پێیدا دەکاتن قەلیل کافور هەندێک لە کافوری تێ بکەی. کافور دیارە شتێکانی یعنی هەر بۆ مەسەلەی بەدەن ئەو کاتی هەر مەسەلە بۆن خۆشەکە نەبوو. دەڵێ لأنه يقوي البدن جسمی توند دەکرد. دەفەرمێ وتطرد الهوام حتا ئەو حەشەرات شتە ئەگەر هەبایە هەر هەمووی چ لێ دەهات بە دووری دەخستەوە لێی بە دوور دەکات. جا بۆیە دەکرێ ئینسان ئەوڕۆ وەکو شتێکی بۆن خۆش ئەگەر هەبی دەشتانی بەکار بینی. دیسان بەڕێزان لە کتوبی فقهی هاتووە دەرێ دەکرێ دیسان لەو کاتی مەفاسیلەکانی جوولەی پێ بکەن ڕەق نەبیتن، چونکە مردی تەبیعەت وایە چی لێ دێ ڕەق دەبیتن. و لێرە سوننەتە ئینسان بە خاولی جوان وشک بکرێتەوە. ئەوە خلافی تێدا نییە، ئاگادار بن. لە دەست نوێژە گە بەبیرتان بێ خلافەک هەبوو، دەیانگۆ ئەولا وایە بەکاری نەینی. لێرە نەخێر، دەرێتانی تاو حتا بەلێ یعنی تۆزە زەخت چگەوی هیچ تڕاتیەکی بە جەسەدی چیا نەمێنێت، چونکە احتیمالە ئەو جارێک کفنەکەی ڕەنگ بداتەوە نییە کە کاریگەری لەسەر ئەوی دەبیتن. و پێومانی تڕاتیش زووتر ئەو جەسەدەی چ لێ دەکا تێک دەدا. ئەوە الحمدلله غوسلەکەمان تەواو کرد. وەلو خەرەجە ئەدێگە لە پاش غوسلەکەی بعده نەجس شتێکی پیس دەرچوو، وجب ازالته فقط ئەو شتە پیسە چیا لا دەبین. جا حتا دەرێ ئەگەو شتە پیسە من فرج وقبل التکفین حتا حاشاکم میز بوو یان پیسایی بوو پێش وەی کفنی بکەن لێی دەرچوو. و ئەگەر کەمتەرخەمی لە جاری یەکەم کە وتمان دەستی قەیم بەسی دادەینی، ئەگەر کەمتەرخەمی بکرێ احتیمال هەیە ئەو حالەتانە ڕووبداتن. بۆیە زانایان لە بیدایەتی باسی ئەوەیان کردووە. ئەگەر هاتوو شتێک دەرچوو لە جەسەدی ئەو مردیە لە پاش ئەوەی کە شوشتمان شتێک دەرچوو، جا چ لە فەرجی بی چ لە پێشەوە بی چ لە دوا بێ، وجب ازالته فقط تەنها شتە پیسەکەی لا دەبەین و تۆ یعنی حاشاکم ئەگەر میز بوو لە پێش بوو تەنها ئەو شوێنەکەی جوان چ لێ دەکەین دەشوێن، ئەگەر پیسایی پیسایەکەی لا دەبەن و جوان شوێنەکەی خاوین دەکەینەوە. ئەوە قیلیشمان هەیە دەڵێ ئاگادار بن، وقیل مع الغسل ان خرج من الفجر من الفرج دەفەرمێ ئەگەر هاتوو لە پێش یان لە دواوی شتێک دەرچوو دەبی پیساییەکەی لا بەین و غوسلەکەی چ لێ بکەین؟ غوسلەشکە لێ دەرکەین، غوسلەشکە لێ دەرکەین. قیلێک هەیە دەڵێ ئەو جارەی نا پیساییەکەی لا دەبەین بەسیا والوضوء بەس دەست نوێژی بێ هەردەگرین، بەس لە هەموو حالەتەکان دەبی پیساییەکان چ لێ بێن؟ دەبی لا ببردرێتن. بەس ئەگەر تەکفین کرا ئیمامی ئیسنەوی لە فەتاوای بەغەوی دەفەرمی أنه لا يجب غسلها إذا كان بعد التكفين ئەگەر لە دوای کەفن کرابوو دەرێ پێویست ناکاتن واجب نییە. و هەروەها دەستنوێژی ویش ناشێتن ئی مردوو چونکە تەکلیفی لەسەر نەما دەستنوێژی ناشێ و تەواو، حتا ئەگەر هەوایەک شتێک ینی دەربچیتن دەستنوێژ شکانی نییە. ئینجا چێ چێ بشوا بەڕێزان دەفەرمێ ويغسل الرجل الرجل پیاو دەشورێ چێ دەیشوا؟ الرجل پیاو دەیشوا فهو أولى به والمرأة والمرأة المرأة چی ئافرەتی دەشوا؟ ئافرەت دەیشوا ئەوە ئەولاترە. ويغسل أمته ئینسان دەتانی مرۆڤ دەتانی جاریەکەی خۆی با ئافرەتیش بی دەتوانی بشوا، جا ئەو جاریە مدەبەڕەیە مکاتەبەیە ئوم الولەدە هەرچی هانا دەکرێتن پیاو جاریەی خۆی بشوا. ويغسل زوجته حتى دروستە یعنی چ پێ دەڵێن خێزانەکەی خۆی بشواتن، خێزانی خۆی دەتوانی بیشواتن. بە بەڵگەی چی بەڕێزان؟ ئەوەش دیارەکەوە پێغەمبەر خوا صلی الله علیه وسلم بە عایشە داچیمان دارین گۆ گوتی ئەگەر تو پێشی من بمری بگەمە ڕۆژێ ئەمن چیا دەچۆم، ئەگەر هەمیش پێش تو وەفاتم کرد ئەتو چیا بمشوێنی. ژنیش دەتانی بە هەمان شت پیاو بشواتن. وهي وهروها ئافرەتیش. تغسل زوجها بۆ هەیە دەتانی چ بکە مێردی خۆی چ لێ بکە بشواتن بالاجماع و ئیجماعی لەسەرە. ئینجا و یلفانی خرقە ولا مسە بەس ئاگادار بن بەڕێزان ئی ژن ئەگەر پیاوی شوشت پیاو ژنی شوشت ئەو حالەتانەی تازە باسمان کرد دەبی دەستوانی لە دەستدا بیتن دەبی پەڕۆکێکی دەستدا بیتن نابیتن دەستی مباشر و جاسدی بکەویتن چونکە دەستێکیان دەستچێ ئی غاسلی دەستچێ ئەگەر نا ئی مەیتەکەی تازە هی ناسچێ هیچ تەکلیفی لەسەر نەما ئاگادار بن نازم لە کوردەواری خۆمان ناو قەولیان لە چی هەمجار ئەگەر ئافرەتەکان بیانەی مردی بەر لەوەی بینێژن دەچن ماچی دەکەن دەڵێن لێ نزیک مەبنەوە با دەست نوێژی نەشچێ نازانم تا چەند نازم ئەمە لە کتوبی خۆمانەوە فقی شافعی مەزهەبی خۆمانە نازانم ئەوەنە دەڵێن ئی مردی ناشێ. ناخر ئیوی ناشێ ئی مردی ناشێ. نازانم وەڵڵاهی من نەمدیتو نەرمەوە لە ئەو کتوبی مەزهەبی خۆیتن شافعی دەڵێ ناشێ. ئایا ویستیتیان ژنەکان زۆر لێیان نزیک نەبنەوە چونکە ئافرەت بڕەک بە لەسەر مردی بڕەک بە کێشەنە ئایا لەبەر هەندەیە بڕەک بە دووریان بخەنەوە نازانم الله اعلم حکمە شەرعیەکەی ئەوەی یای مردی ناشێتن ئەو بزانن نازانم ئەوی تر نازانم زەوی تر نازانم ئه باش بەڕێزان ئەدی ئەگەر حالەتێک دروست بوو لە شوێنێک ئافرەتێک وەفاتی کرد ئافرەتی لێ نەبوو بەس پیاو بوون یان پیاوێک لە شوێنێک وەفاتی کرد بەس ئافرەتی لێ بوو ئێ خۆ تو ئینتزار ناکەی تاوەکو پیاوەک دێ یان تاوەکو ئافرەت احتمال ئەو لاشەیە چی لێ دێ بۆ گەن ببیتن چ دەکەی باشە باسی ئەو نمونەش دەکا دەفەرمێ فإن لم يحضر إلا الأجنبي ئەگەر هاتوو نەبوو إلا ئەجنبی ئەگەر هاتوو ئافرەتەکە مردووەکە ئافرەت بوو او لم یحضره الا اجنبی یان مردیەکە پیاو بوو بەس ئافرەتی ئەجنەبی هەبوو چ دەکا لەو حالەتەی؟ دەفەرمێ یومیمما تەیموم دەکرێ تەیمومی دەکا و تەع فی الاصح لە سەڕی ئەصح تەیمومی دەکا ها لۆ مردیەکەی تەیمومی دەکا و تەواو نابی نابی بیشا بێگانە ئێ وەکو وایە دەرێ ئاو نییە بڕۆ بەس تەیەمومی لێ دەکەوت تەواو حتا لێرە دەفەرمێ ويؤخذ من هذا أنه لا يزول النجاسة أيضا دەرێ ناتوانێ نەجاسەشی لابباتن ناکرێت وەنیە بەس تەیەمومی دەکات و خلاص. بەخوای باسی ئەو حالەتانە نەکرایە کە پیاوی بالغ بی بال باسی حالەتان من نەوەک خۆم نەمدیتی حتمی لە کتێبی فقهی باس کرایە بەس من نەمدیتیوە لەو حالەتەی. هەر چۆن بە ئینسانی تەبیعی دەکرێت بە شێوە دەکرێتن لە مەذهەبی خۆمان ضربەی یەکەم لە بۆ دەموچاویتی ضربەی دووەم لە بۆ دەستانی شک ستانی شت تەواو ئەوەندەیە ئێ بەڕێزان چێ ئەولاترە مردی بشوە ئێستا وا حالەتی ئیستثنا بوو باسمان کرد پیاو پیاوی دەشوشت ئافرەت ئافرەتی دەشوشت پیاو ئەگەر پیاو نەبوو ئافرەت پس هەبوو چی لێ دەکا ئەگەر ئافرەت هەبوو پیاو نەبوو چی لێ دەکا باسی حالەتەمان کرد دنیا لە حالەتی تەبیعی با بزانین کێ ئەولاترە مردی خۆی بشواتن دەفەرمێ وأولى الرجال به أولاهم بالصلاة کێ لە هەموو کەس ئەولاترە پێش نوێژی لەسەر بکە ئەو ئەولاتر ئەویش چیە بیشوە هەرچەندە ئێستا ئەو ئەو سونەتە زۆر کەم تەرخەمی زۆر تێکرا سبحان الله زۆر بووە ئێستا خەڵک مردی خۆی هەر ناشوە نوێژی لەسەر ناکا یانی لەوانەیە کەسێکیان تێدابی کاکە دەزانیە تو خۆ نوێژی مردی چی تێدا نیە نە ڕکوعی دایە نە سجدەی تێدایە چار تەکبیرەی تێدایە و تەواوە دە هەمووی تەسمیلی چێ دەکرێ مامۆستای ئاینی یان کەسانێکی تر نەخێر ئەولاتر وایە چێ بیتن ئەولاتر کە کە نوێژی لەسەر بکاتن ئە چێن بەڕێزان ئێستا ئەوەی کە باسیان دەکەین دەفەرمی أولاهم بالصلاة ئەوەش چێنە ئی پیاوی عصبات من النسب ن عەسەبەی نەسەب عەسەبەی نەسەب چێیە یانی ئەو کەسێک کە دەگات و مردی ئافرەتی ناکەوتە مابەینی وەکو لەوانە باب بابی مردووەکە باپیری مردووەکە کوڕی مردووەکە برای مردووەکە ئەوانە ئەولاترن با ئەوانە بێن چی لە بۆ بکەن با بێن ئەوانە نوێژی لەسەر بکەن ئەوانە لە ئەولاتن نوێژ هەر ئەوانەش ئەولاترن کەوا بیشۆن قیلیشمان هەیە دەرێ تقدیم الزوجة عليهم قیلمان هەیە دەرێ دەرێ خێزانی بە پێشەوان دەخین خێزانی بە پێش ئەو عەسەبە دەکەویتن مێردی خۆی بشواتن ئەوانە ئەولاد لەبەرچی چونکە ئەوەی خێزانی لە عەورەتی پیاوەکە دەبینی ئەوان بۆیان جائز نییە بیبینن بۆیە دەفەرموین قیلمان هەیە دەفەرمێ ئافرەت لە پێشترە لەم حالەتەی ئەدی سەبارەت بە ئافرەتان وأولى النساء بها بالمرأة چیا دەفەرمێ قراباتها. نزیکەکانی، خزمە نزیکەکانی لە مەحاریمەکانی، کچی خۆی، یانی ئەولاتر وایە کچی خۆی بێ بیشوە، یان کچی مامی، یان ئەوانە چوانە زیاتر نزیکن، ئەوانە ئەولاتر لە هەموو کەس، یان دایکی پلچی، ئەوانە دائیمە نزیکەکانی، با بێن ئەوانە بیشۆن. ئینجا دەفەرمێ ويقدمن على الزوج في الأصح، دەفەرمێ ئەوانە بە پێش لەسەر ڕێی ئەصح ئەوانە بە پێش مێردی دەکەون. یانی ئەولاتر وایە کچی بیشتوە دایکی بیشتوە پلچی بیشتوە ئەوە لێرە دەفەرمێ ئەولاتر ها ئەگەنا گوتمان مێردەکەش بۆی هەبوو چیە بیشواتێن و ئەوە لەسەر ڕەئی ئەسەح لە مقابلی ڕەئی ئەسەح ڕەئی دووەم دەفەرمێ نەخێر مێرد بە پێش دەکەوێ بە هەمان شت کە مێرد هەندێک شتەیە بۆی هەیە ببینی ئەوان بۆیان نییە بیبینن. ئێ وئولاهن لە هەمووان نزیکتر لە ئافرەتەکەی ئەگەر هاتوو مردبوو دەفەرمێ ذات مح ذات محرمیە ئەوانەی کە بە مەحرەمی بۆ حساب دەبن چۆن بە مەحرەمی بۆ حسابن یان ئەو کەسانەی جائز نییە نیکاحیان لەگەڵ بکاتن ئێستا تۆ بۆ نمونە ئەو ئافرەتە چێ بۆ هەیە بیشواتن چێن ئەگەر کەسەکە بکەینە پیاو ناتانی مێردی پێ بکە خوشی سەتانی خوشی خۆی بینی ها کەواتە خوشک ئەولاترە داک ئەوانە لە ئافرەتەکان باس دەکات لێرە بە ذاتی مەحرەمیەکان باس دەکاتن دەفەرمێ ئەوەلاتە خوشکە برێن دایکیتی یان داپیریتی یان کسیتی ئەوانە ئەولاترن لە هەموو کەس ثم پاش ئەوەی لە پاش ئەوەی کە لە قەرابە تەواو بوون ذا ئەوانە ئینجا ئەجنەبی ئەگەر نەبوو ئەجنەبی بۆی هەیە ئافرەتێکی ئەجنەبی بێ بیشواتن ئەجنەبیە هانی ئافرەت چونکە ئافرەت ئەولاترە بەچی بە ئافرەت ئەگەر نەبوو ثم رجال القرابة دەتوانێ پیاو بیشواتن وەکو باوی، کوڕی، باب، برای، ئەوە گەر نەبوو ئافرەت نەبوو لەو حالەتەی دەکرێ ئەوانە بیشۆن کە تەرتیبیهم صلاتهم هەر وەکو لە تەرتیبی صلات دواتر ان شاء اللە دێین باسی دەکەین. ئەدی کوڕی مام یان کوڕی پلک و کوڕی خار ئەوانە ئیمامی نەوەوی فەرمی قلت الا ابن العم ونحوه الا کوڕی مام و کوڕی خار و یان کوڕی پلک ئەوانە نابی چونکە ئەوانە وەکو ئەجنەبی حساب دەبن. ئەوانە وەکو ئەجنەبینە چۆ غێر دەکرێ شویان پێ بکا وەنیە محرمینی نا والله اعلم ئینجا دەفەرمێ ويقدم عليهم الزوج في الأصح لەو ئەجنەبیانە دائما چێ بچی باشترە مێردەکەی یان ژنەکەی ئەوە ئەصح لەسەر ڕەئی ئەصح ئەوە بچیتن چی بکاتن ئەوە بیشواتن ئینجا بەڕێزان ئەدی گەر هاتوو کەسێک لە ژێر ئیحراما بوو محرم بوو وەفاتی کرد دەفەرمێ ولا یقرب المحرم طیبا ئاگادار بن نابی کەسێک لە ژێر ئیحرامەگە وەفاتی کرد بۆنی هەلێ نزیک بکرێتن چونکە لە حالەتی ژیاندا حرام بوو بۆ کە بۆنی بەکاربنی لێرەش بە هەمان شت نابی بۆنی لێ نزیک بکرێ ولا یؤخذ شعره ئینجا وظفره نابی پرچی چونکە حرامە غێر لە ژێر ئیحرامەت و پرچی خۆت دەربینی یان نینۆکەکانت بکەی بە هەمان شتیش لەوێ نابی بکرێتن لەبەرەوەی پێغەمبەری خوا دەفەرمێ انه یبعث یوم القیامە ملبیا لەبەرەوەی ڕۆژی قیامەت هەبە تەلبیەوە چ دەبی ئەو کەسایە زیندوو دەبێتەوە هەروەها ئەدی ئەو ئافرەتێک کەوا مێردی مردیا غێر ئافرەتە حرامە تاوەکو عدەی تەواو دەبی بۆن بەکاربینی ئەگە ئافرەتێک لەو شێوازە مرد تازە مێردی مردبوو عیدەی تەواو نەبوو مرد، دەفەرموێ، وتطیب المعتدە، ئافرەتێک لە ژێر عیدەدا بیتن لە حالەتی ژیان بۆی نەبوو بۆنی بەکاربینی وەنیە ئێستا و تازە مردە دەڵێ دەکرێتن بۆنی بۆ بەکاربینی علی الاصح. والجديد جديد ئیمامی شافعی دەفەرموێ انه لا یکره فی غیر المحرم اخذ ظفره ئەگەر محرم نەبوو لەسەر ڕەئی جدید مەکروه نییە تو چی لێ بکەی نینۆکی بکەی. هەروەها وشعر ابطه مووی بن باڵەکانی، وعانته خوارەوەی، وشاربه سمێری، دەرێ مەکروه نیە ئینسان دەتانی بیکاتن. حتی لە ڕەوضە لە ئەکثەرین نەقل دەکات دەفەرمێ انه یستحب کالحی، چۆن ئینسان ئەگەر کەسی زیندوو نینۆکی درێژ بی سوننەت نینۆکی بکرێ یان نا، یان ئەگەر سمێری زۆر درێژ بیتن یان ئەو مووانەی کە تازە باسمان کرد. ئه قلت الاظهر کراهیە ئیمامی نەوەوی دیارە لەسە ئەو ڕەئیە دەفەرموێ اظهر وایە مەکروهە نەخێر بەکاری نەینن واللە اعلم وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.